گەر دەپرسی من لەبەر چی کەم دەخۆم من بە برسی قەت مەزانە غەم دەخۆم ئاوی سوێری چاو و باری تاڵی لێو سوێر و تاڵی دەم دەموژەم ژەم دەخۆم تا سەری زوڵفت لەسەر ڕوو حەلقەدا من وەکو ماری سەراگر خەمە خۆم ئاوی کەوسەر نۆشی سۆفی بێ کەمن ئاوی ئینسان یانی ماچی دەمە خۆم شەربەتی خەوف و ڕەجای ئەغیار و یار ترش و شیرین هەم ئەچێژم هەم ئەخۆم من لە تەوری عالەم و دەوری فەلەک زەڕبی لازب زەخمی بێ مەرهەم ئەخۆم تاڵی بێ یار و دیار و تارومار عەلقەمی چی ئەرقەمی چی سەمە خۆم نەوعە ئینسانێ هەیە غەم قوتیە من غەمی خۆم و غەمی عالەمە خۆم غەم ئەڵێ نالی کە غەم خواریم نەکا ناعیلاجم من بەنی ئادەمە خۆم.